ئێمە لە خانەقین دەستمان پێکرد و لە ئاوایی مەلا عزیز لە شانەدە لە پیوکە لە باپلاوی ئاوای مەحموود عزیز لەو بەرجەلەوە یەک دوور ئیشمان کردووە لەسەر ئەوەی کە هەتا پێمان بکرێت لە هەموو شوێنێ کتێبخانەی هەرەوەزی بۆ مناڵان دروست بکەین. ئێستا هاتین بۆ قەراق لە قەراق لەم قوتابخانەیە ئەم نمونەیە پێشکەشەکەین، هیوادارین قوتابخانە و ئاوایەکانی تر و خەڵکەکەی تر لە ناو سلێمانی هەوڵ بدەن ئەم جۆرە ساکارە لە کتێبخانە بۆ مناڵان دروست بکەن. ئێمە لژنەیەکی لە خانەقی بناو لژنەی کاری هەرەوەزی چەندین کاری جیاجامان کردووە لە بواری تر لە سلێمانیش دروست بووە. ئێستا هەوڵەدەین لەسەر ئاستی کوردستان ئەم لژنەی کاری هەرەوەزیە لە هەموو شوێنێک دامەزرێت و خەڵکەکە بە شێوەیەکی سربەخۆ ئازاد کاری هەرەوەزی برەو پێبن. بەڕاستی ئەم مامۆستا دڵسۆزانە وەکو لیژنەی هەرەوەزی هاتوون بۆ قوتابخانەکەمان. ئامانجێکیان هەیە، ئامانجەکە بەڕاستی من لەوەی ئەیبینمەوە ئامانجێکی پەروەردەیە پێشە هەموو شتێک. دوایەوە ئامانجێکی کۆمەڵایەتی لە پشتامیش بۆ ئەوەی لاوازی کۆمەڵایەتی چیتر لە کۆمەڵگاکەمانە نەمێنێ. بەڕاستی قوتابیەکان زۆر دڵیان خۆشە بەم کتێبانە. ئەم کتێبانە کتێبێکی هونەریە، هەم وەرزشیە، هەم کۆمەڵایەتیە، باز لە ژیانی ڕۆژانەی قوتابی و کۆمەڵگا ئەکات. ئەگەر بکرێت وەکو پەروەردە پەروەردە هاوکارمان بێت بۆ دروستکردنی هۆڵ بۆ ئەم زۆرەوانانە هەن لە منهاز دانرێ، ئێمە زۆر زۆر دەستخۆشیان دیەکەین.